شش سال بەسەر ئازادکردنی قەزای مەخمور و ناحوی گوێر تێدەپەڕێت کە لەلایەن تیرسانی داعشەوە کۆنترۆڵ کرابوو. پاشنیوەڕۆی ڕۆژی دەی هەشتی 2004 هێزەکانی دژە تیرۆر و پێشمەرگە و ئاسایش و گەریلا توانیان قەزای مەخمور لە تیرۆسانی داعش پاک بکەنەوە و لە ناوچەکە و دەرنیان بلێن. ئەویش دوای ئەوەی تیرۆسانی داعش لە ڕۆژی حەوتی هەشتی 2004 توانیان ئەو قەزایە کۆنترۆڵ بکەن. ئەو کات پۆڵات شێخ جەنگی فەرماندەی هێزەکانی دژە تیرۆر لە ناو مەخمور ڕایگەیاند بوو. شاری مەخموریان بە تەواوەتی لە تیرۆسانی داعش پاک کردۆتەوە. وتیشی لە پاکردنەوەی مەخموردا هێزەکانی پێشمەرگە و دژە تیرۆر و گەریلا و ئاسایش بەشداریان کردووە. دوای ناوەندی قەزای مەخموریش هێزە قارەمانەکانی دژە تیرۆر و پێشمەرگە و ئاسایش و گەریلا توانیان ناحیەی باقەتی سەر بە مەخمور لە تیرۆسانی داعش پاک بکەنەوە. ئەو کات لەبارەی ئازادکردنەوەی قەزای مەخمور لاهور شێخ جەنگی ڕایگەیاند بوو لە ناو مەخموردا سەرکەوتنی گەورەیان بەدەستهێناوە و چەندین تیرۆریستی داعشیان کوشتووە. ئازادکردنەوەی مەخمور بە وتەی مەلا بەختیار سەعاتێک و 30 دەقیقەی خایاندووە. مەلا بەختیار ئەوەشی وت گەریلاکانی پەکەکە و یەپەگا چەند ڕۆژێک لە مەخمور بەرگرێکی باشیان کردبوو. هەروەها لە نزیک مەخمورش شەڕێکی قارەمانانیان دژ بە داعش کردبوو.